زور جاگی داخل بردوام ایمه لکردستان و حوالی جرگ برو دلتازین ابیستین. جنک پیاوکی اکوژه، پیاوی جنکی اکوژه، برای برای کی خوی اکوژه، باو کری خوی اکوژه، کر باو کی خوی اکوژه، دایی کی خوی اکوژه، کس اکسی آموزای خوی اکوژه، پیاوی خوی سوتینه، جنو کچ خویان سوتینن. اما نو دان حوالی تری دلتازین که ایمه بردوام ابیستین و ابینین. اما نه هو کارکان چیه؟ برازان زور زور گرنگه که حلوسته ایکی زور جدی لسر ام بابا تبکین و بدوی هو کارکای بچین. بزانین چیه؟ خوش اوستان. اما چن خالکتان بو باسکین خوازیارم تاکو تایی لگل مانا بله. یکم. برازد کاتی که جنی هنه چنک چاوریت کرد؟ بزانین لگل هاو سرکتا پیوندی تان تا چنک به یک و گنجاوه آرام جوانه با اوی پیشوازی نمنالی یکم کرد. چنک چاوریت کرد؟ آیا سال سال و نیوه چاوریت کرد؟ بزانین زمینه کی باش گنجاو لبر هیا با اوی پیشوازی نمنالی یکم کن؟ یا خود هر یکم شو ایشتان لسر و کرد که لدوی نومانگی ترمنالی بیتا دنیا. زور جگه داخل که زور اگل خیزانه کانی ایمه بردوام شر و کشم مشکیره هیلی نیوانی انا انجا منالیش اخنه و باشه منالیک لناو شر و کشکانی ایواله دایگ بیت ایوه چاورن منالیکی آرام در بچیت منالیک لنیوان بیرزکانی ایوه گوره ببی اتانوی منالیکی برز در چیت منالیک لنیوان بی ادبیکانی ایوه کبران بر یک تیری ایکن گوره بیه اتانیو منالکی با ادب در چیت آخر او خسیه زور زور گالتا جاره زور بیه مانایه جنو پیاو بیه که و نهان کریه بردوام جنکه اتوره کچی الان چی؟ الان منالکیم ببیه باشه بن وکو اوی کوا ام منالا دکتوره لدائیگ بیه توجره کی درونی و کمالایتی لدائیگ بیه منالکی بیا تاوان منالک هیچ تگ نازانه چون اتوانه نیوان ام دو کسی که بردوان بیا که و شر و کشانه چاک بکاد بچی؟ بله ام نالا ام دو کسا ناچاره که لجه سقفی خانوی که بجین بله ام او همو کشو مشکلی و که بردوان لگل یکتری احیان دواتر هر ام نالا نا بلکو تواوی او منالانه توشی او کشانه ابی توشی او ناخوشی و شر و کشانه ابی که امانه بردوان تیانه تو مارکن خزیانه کن من على كانتن هر او دوباره كاتو كه ايوه تي اتو ماركن لا ساي او كاتو تقليدي او كاتو برزم اگر جنابت لقل خزانه كات چشته مشكيلته لسرتا و اج ده سر او كه چشه و مشكيله كانت لقل او يگ لايب كيتو طاول ناوي بريت دواتر پيشوازي لمنالي يكم كن اگر ناتوانید ام کشانه یک دایب که تو چار سریب کهید اوه باشتر وای منال تا نبید منال با چوی بید دنیا و با ناو کام خیزن برازن که باز لواکن کشکانتان یک دایب کنو چاکن باشترین شد اوه یک ایوه کشکانتان نبنو با دایب و باک و خزم و کسو کارتان یا پیام اقوالان و هرشتی که تر چون که اوان کشکان گورتر و خرابتر اکن چاکی نکن دل نیابن همو ازمونه که امان پیالن بلکو باشترین شده و یک توجرانی درونی و کمالاتی اوانی که لبواری خیزانه این شکن بچین بوله اوانه چاره سریف کن اما یکم دوهم هاو سرگیری لنیوان خزمانه کسی واهی گره خواته و تلفون بو آموزا که یکات بو مالی مامی اکات هر ام حادثه کلم تازیه رویه کسی سی آموزای خوی کجه لپیناوی اواکا مالی مامکی کچکی نادن آخر اما چه عقلتی که اما پیوه جیر و دبوی مال امام که پیان خوش نیم چون من بزور امه بکم چون کشک بیت ناو حیاتی منو ولی ناو مالکا که هیچ رازی نیم جگل وی که استا که زانست دنی خستوه که هاو سرگیری لنوان خزمکانا پورزا آموزا خالوزا زوزور خراپا بطایبتی لسر او نوانی که ای خنوه یا خود او منالانی که ابیت ایمه لأوروپاین برواب کن اوروپیکان زوزور خوان لبابتا دوره گرین چونکه استاکه بپی او تو جینوانه در کوتو منالی اوانه طاو در ناچن زور بی زوریان ساقه در چن کرولال نابینا افلیچ مغول ام جورشتانه اندیه دروسته بی بایی پیویزناکه تو ام شر و کشه لنیوان پول زاکت آموزاکت خالو زاکت تاب کهید
ئەزانی یەکێکی تر لەو کێشانەی کە لە نێوان خزمانە دروستە بێ ئەگەر ئەم دوو کەسە بەیەکەوە نەگونجان ئیتر خاڵۆزایە ئامۆزایە نەگونجان تەواوی ئەم خێزانە لەم سەر تا ئاوسەرەکا بە دوو کەرتەوە بەشێکی تەواوی پشتگیری لە ژنەکە دەکەن بەشێکی تەواوی پشتگیری لە پیاوەکە دەکەن جاری وایە تا کۆتایی تەمەنیان ئەم بنەماڵی کوڕ و کچە قسە لەگەڵ یەکتریان ناکەن کە خزمی یەکتریش باشتر نییە کە تو هاوسەرگیری لەگەڵ بێکانەکە بکەیت ئەگەر بێکەوە نەگونجان ئەتیادی ئەو بەڕێگەی خۆی تۆ بەڕێگەی خۆت خزم کە سوگارەکەشت لە جێگەی خۆیەتی بەڕێز و ئیحترامەوە سەدان یەکتریەکەن و پەیوەندیتان بەردەوامە بێت بۆچی خۆ توش ئەم کێشانە ناکەیت سێهەم تۆ لەگەڵ کەسێکە هاوسەرگیریت کرد پێش ئەوەی کە مناڵتان ببێ ڕۆشتم بۆ لای دکتۆر فەحسی خۆتان بکەن بەڵێن دکتۆر ئێمە ئەمانەوێ مناڵ بێنینە دنیاوە مناڵ دروست بکەین ئایا مناڵەکانمان مناڵێکی تەندروست دەرەچێ یان بە پێچەوانەوە نەخۆشی یەکێکمان ئەگوازێتەوە بۆ ناو یەکێک لە مناڵەکانمان ئێمە نەخۆشیەکمان تیایە کە لە ناو مناڵەکانمانە دەرەکەوێت باشتر نییە تۆ یەک جار لە سەرەتاوە سەردانی دکتۆر بکەی بە شێوەیەکی جوان نەک ئەوەی کەوا ببی بە خاوەنی مناڵێک کە بەردەوام هەفتانە ڕۆژانە مانگانە سەردانی خەستەخانە بکەیت باشتر نییە تۆ ئەمە بکەیت مقابلەی ژنێکم گوێ لێبوو کە ئەیوت خاوەنی شەش سەرخێزانم کە هەر هەمیان ناتەواو باشە شەش سەرخێزان طبعا حکومەتێ بە هەزار هەڵاتوانێ بی بابەڕێوە ئیداریان بکات ژنێکی داماوە پیاوێکی داماوە چۆن ئەتوانێ ئەم مناڵان ئەم هەموو مناڵە سەقەت و ناتەواوە ئیداری بکات و بی بابەڕێوە چۆن ئەتوانێت بەڕەزان زۆربەی هەرە زۆری کێشەکان ئێمە خۆمان دروستەکەنی خەنە سەر خوا ئیرادەی خوایە نازانم بۆچی لە کوردستانە بەردەوام خوا ئیرادەکانی خراپە کە بەعەکسەوە خوا باشترین شتی پێبەخشوین کە عەقڵە ئەتوانین لە ڕێگەی ئەم عەقڵەوە باشترین هەڵبژاردە باشترین شت بکەین بۆ خۆمان و ئێستاکەش دنیا ئەوەندە پێشکەوتووە کە ئەتوانین لە ڕێگەی ئەو پێشکەوتنەوە زۆر شت هەیە بیزانی هاوڕێیەکی خۆم لەم وڵاتە تووشی سەرەتان بوو پێش ئەوەی دەرزی کیمیایی لێدەن دکتۆرەکان پێیان وت وتیان ئەتەوێت لە ئایندا تۆ ببی بە خاوەنی مناڵ وتی بەڵێ وتیان باشە تۆکان لێ دەرهێنە خستیانە بانکە و بانکێکی تایبەت هەیە بە هەڵگرتنی تۆ وتیان طبعا ئەم دەرزی کیمیایی کە لێین تەئسیرات لەسەرەوە دروستەکە ئەگەر تۆ لە ئایندا چاک بوویتەوە کاریگەری دەرزی کیمیاییەکە لەسەر تۆوەکەی تۆ بوو ئەتوانی سوود لەو تۆی خۆت وەربگری مناڵێکی تەندروست دروست کەی لەگەڵ ئەو ژنیا کە ئەبێتە هاوسەرت خۆشبەختانە چاک بوویەوە دوای ئەوە فەحسان کردووتیان نەخێت تۆ پێویستت بەو تۆوە نییە چونکە خۆت بە تەواوەتی چاک بوویتێتەوە ئێستا خاوەنی دوو مناڵی چاوگەش و جوانە بێ هیچ مشکلێک سێری کە لێرە چەند ئیحتیاتەکەن بۆ ئەوەی کەوا مناڵێکی تەندروست عاقڵ بێتە دنیاوە کە چی لای خۆشمان بەو هەموو بێئیحتیاتیەوە بەو هەموو بێئیحتیاتیەوە ئەمانوێ مناڵی چاک ڕێکوپێک عاقڵ بێکێشە بێتە دنیاوە دوای ئەوەی کە ئێمە ئەم هەموو هەڵەیەکەین دوای ئەڵین باشە مناڵانە بۆ ئاوا دەرەچن بۆچی وا دروست بوون نازانی کە خۆمان هۆکاری سەرەکی بووین مناڵی فەقیر هیچ تاوانێکی نییە تاوانباری گەورە ئێمەین ئەگەر دایک و باوکی و هەرچی نەزانی و خراپەکانی خۆمانێ لەناو ئەوانە تۆماریەکەی طبعا پێشەوەی بچینە سەر چوارەم خاڵ شتێکی تر هەیە کە لە خاڵی سێما زۆر زۆر گرنگە ئاماژی پێبکەین ئەوەیە زۆرێک لە خێزانەکان نەخۆشەکانیان نەخۆشی کچەکان یا کوڕەکان لە بەرامبەر ئەشارنەوە لە کاتی هاوسەرگیریە بۆ نمونە کچێکیان هەیە کچەکان جۆرە نەخۆشیەکی هەیە کە کەسە زۆر نزیکەکان نەبێ هەستی پێ ناکرێت ئەمە ناڵن بە کوڕ ناڵن بەو کوڕی کە شووی پێیەکات طبعا پێچێ ئەم نەخۆشیە کە لەناو ئەمایە بچێتە ناو مناڵەکانەوە لەناو مناڵەکانە دەرکەوێت یان بە پێچەوانەوە کوڕێک نەخۆشێکی تیایە و بنەماڵی کوڕەکە قسە ناکەن بۆیە زۆر زۆر گرنگە ئەو خێزانانەی کە مناڵەکەیان کوڕەکان یا کچەکان نەخۆشی تیایە قسە بکەن چونکە بەرپرسیارەتێکی گەورەیە ئەگەر خۆت بە موسڵمانە زانی ئەگەر خۆت بە ئینسانە زانی خۆت بە هەر شتێکە زانی ئەمە بەرپرسیارەتێکی گەورەیە کە ئەبێ تۆ باز لە ئەم نەخۆشیە بکەی کە لەناو مناڵەکەتە هەیە ئەگەر پێی باش بوو
او او کسا هاوسر جیری لگلا که دوائی اشن بولای دکتور بلکو چاره سری بکن اگه چاره سر نبو دواتر قصال سر وکن آیا ام ناله که لدائی که بی کاریگری ام نخوشی تیا ابی یا جاری و هیا طبعا کوریک یعنی کچک نخوش بود نخوشکی چاک بود تو بلام کاریگری نخوشکی ماو تو تیا ام کاریگری نخوشی لناو مناله که در اکوی لناو مناله که بی لدائی در اکوی پیویستا ام بنماله یا کچک خوی یا کوریک خوی قصب کن بلا من نخوشی گیاه بود چاک بود تو پیویستا بچین بولای دکتور بزنین او مناله ابی لدائی کاریگری ام نخوشی من لناو مناله که در نکوید بم شوية ما تواني كوم الغاية كي تندروس خزاني كي تندروس دروس بكين استعاشي نسر خالي چوارم خالي چوارم طبعا زو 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 القرنجة ك رچاوي باري داراي بكريت بتعبتي اما بو كران اگر باري داراي كت او ان دباشا كبيشوازي طبعا اما بو هاو سري جيريك اللا سرطاوا ابو رچاوي اما بكيت گریم باری داره که اون دباج بکه هاوسرگیری که تا هاوسرگیری تا که کنجاو بو یا خود بشی اکرد بلام زوزور گرینگا بیریش دو بکی تو آیا ام دارایت اون دباشا که پیشوازی لمنال که با آسانی که او خواستانی او ویستانی او شتانی که او پیوستی تی داره که تو بش بکه تو بوی بکید برواب کن منالی وان بینی و بدست دایی که و یا بدستی باو شوه گریا و داویش تکی کردو لبروی دایش یا باوچی پینه با چشاویتی بنایوی دمیه از هنم مناله یک که باو شوی بیشکینی در اون ناسان الان چگاری گره که خراب تیه دروسته بیه مناله یک که بردوام خواستیه بیه ویستیه بیه دایی که باوچی لنبوینی یا بوینه کرن جوینه یا خود تر نیانه یا نازانن هرش تکی که به هر بحانه بیه لو هیوا آواتانی خوی بیه بشی بکیت چی تیارو ادات ها از هن چی تیار دروسته بیه طبعا دو گریمانی زور مترسی دار لمنالکی ها دروسته بیه گریمانی یکم منالکی ترسنوک شرمن بار بخو نبو بیتوانا تمال گریمانی دوام که زور مترسی دارا تندو تیش شرنگیس طبعا زو حلچون و عصبی بحال پی بلی سری چاو بروی اتقیت و بسرتا هر دو گریمانه که یک لیکن مترسی داتر برازان طبعا زور لو خیزانانی که آتون تیره به همان عقلتی کردستان لگل مالکانی هستو کتی هنکلو کشان بدوی منالکانی هنه مثلا لیان داون لیره یو گونت امد که فرمانگی چی من البارزه لهم ملاطه كانه هي طبعا بناء وجوازه كان ركب من على كان اللي هو القتونته اكل ام جنه هاش العقي جنه وها بركة ساري بوليس اي بها الناس يعني شنو بنيك ليرا مالك بس على كان اللي درو وقم صليل برهان ابوه دراو سكان تلفوني عن كردو بو يوين انت وتوانا او مالا اجان من على كان يعني قم صلان لبرانيه يقول ده هاتون من على كان بردون توانا وانا زمن البروردك اما اليرا او ليره بمشي وي احتياطك للسر اوي كمنال ابي شنك احتفاظي بيو كي شنك بي باريزي شني اقاد لي بيت شكو باري دان راو بو منال ليره يعني اوي كوا امن على تنيا هي توني حكمتيش بو يبحال نحال اقاو لي نبي يابتو لي دي يابتو ليشي تو ربي يستا يا ساي طازا كان ليشي تو ربيت او ان زور ما تندي اجلاتي يا ساي ولا قلاك خوش ويستان اما هيج لب احتياطانا ناكين بوي ابينين منالكي زور زور من هي بادبه رزيدا يكو باوكي ناغري نقصان كمان داما لقل اوياك ايما خزانك ما دروس كردو استابوين بجر قرزوا نازاني كري خانو بدين نازاني چون مصروفي امكين چون جلوبر جامبو بكرين هزار ها چه شي گوري تر بو خو ما دروس تكين لرقي او همونا احتياطي كنما كردو لرقي او همو اهماليك ايما همان بو دواجار كساتي كان هنده كساتي والي كابنابنا برخو كشتنو خوصو تانو هشتي كتر خوازيارم تواني بيتم سودكي كم با ايوي برازو خوشويز كان دبيت تابعي كشنوي كتر همو لأكتان بخوشو شادي اسبيرم كاتيكي خوش